هەر کەسێک هەستی بە ڕەقابەتی پەروەردگار کرد ئیتر دەرگای تاوان ناکاتەوە. تێگەی؟ هەتا ئەم ڕەقابەیە لاواز بێ تاوان ئاسانترە بێ. هەتا ئەم ڕەقابەیە بەرەو سەر بڕوا و ئینسان هەست بە مراقەبەی خوای پەروەردگار بکا ئەوە بێگومان لە تاعاتا نزیکە بێتەوە لە خواپەرستی نزیکە بێتەوە لە تاوان دوورەکەوێتەوە. ئەجا پێناسەیەکی زۆر بەسیتیش هەیە بۆ تاوان. تاوان ئەفەرمێ هەر شتێک حەزت نەکرد خەڵق بزانێ و بزانە تاوان. هەر شتێک حەزت پێ نەکرد خەڵق بزانێ کەشفی لە ناو خەڵقا خەڵقە باس نەکا ئەوە بزانە ئەوە تاوانە و تەرکی کە. ئەمە بخۆی ئەبێتە چی؟ ئەبێتە دوورکەوتنەوە لە حەرامەکانی چونکە هەموو حەرامێک بخۆی تاوان هەموو حەرامێک کە ئینسان ئەنجامیەدا تاوانە بە تەرککردنی ئینسان پاداشتی ئەگاتێ وەکو زانانی ئوسول ئەفەرموون ئەفەرموون یوثاب تاریکه فەرمی هەموو حەرامێک کە ئینسان تەرکێکە پاداشتەکەی خوای پەروەردگار پاداشتی تەرکەکەی ئەداتەوە ئەو کەسەی عەرەق ناخواتەوە پاداشتی عەرەق خواردنەوەی هەیە کەسەی غیبەت ناکا پاداشتی غیبەت نەکردنەکەی هەیە ئەو کەسەی ڕیبا ناخوا لە بازاڕ و معامەلە و کار و کرین و فرۆشتنا بێگومان پاداشتی ڕیبا نەخواردنەکەی هەیە ئەنجا فەرمی چی بەڵام ویذم تارکه ئەو کەسەیشی کە ئیکا خوای پەروەردگار عقوبەی ئەدا چونکە بۆ سنوورەکەی شکانەوە خوای پەروەردگار سنوورێکی بۆ دیاری کردووە کە نەئەبوویا ئەو سنوورە بشکێنێ.